خواهی بخشند و مهربان. سلامتان لب قطابیان و خوانکارانی خوشویست. لگال تان دبم باشی کردنوی برای سومای قطابیانی پولی دوازده. قطابیان و خوانکارانی خوشویست. وقت دزانین پولی دوازده قناغشی ازگار گرنگو هستیارا لجیانی کسایتی توی قطابی خوشویست. بوی دکره لعاستی دوازده سالی رنزی خواندند بنده باو بیستو سی کجمری کوا توی قطابی بجداری حوت تاقی کردنوی کتای سال دکی بایه پیویسته لعاستی پر کردنوی ولامی دروز بی با شوازی چی تندروز با شوازی چی رک با اوی بتوانی ولامکت بجوانترین شوا نقلی بی گوازی و با پر ری سوما قطابیانو خوین کارانی خوشویست او پر ری کلبردست منده ای پر ری سومای توی قطابی با اوی بتوانی بجوانترین شوا ولامکان با شوازی چی دروز ولام بدیتا و پیویسته سرتا ترکیز دلنیایی خود لناوی خود و قطاب خانکتو پاشان لپیناسی کسی آیدی لگر او بابتی که لبردسته تأکید بکیوا چون که او فرمه کوا فرمه سومایی که لبردسته پیویست دلنیا بی لوی کوا او فرمه ناوی توی توی قطابیه و او بتوانی والامی درست لفرمه سومایی که دیده حلب جیری قطابیانو خوینکارانی خوشویست پاش اوی توی قطابی دلنیا بوی لپیناسی آیدی ناوی خود یه چک لو خاله گرنگانی که پیویسته ترکیزی لسر بکی اویا او پر ری سومایی که لبردست دایا پیویسته پارزگاری لپاکو خاوینی پر ری سوما بکی زور زر دبینین وکو بر روبری حال قطابی لبر مشوشی ولامدانوی فرمی سومایی که بردوام دردنی و دستی عرقی دکا او عرقی که فرمی سومایی دست داتن فرمی سومایی که پیز دبیتن یعنیش که سیر دکین ولامچی راس ل سر اصیل که جام ولام داده تو دهینی نقلی صرف پری سومای دکاتو ولام داده تو زارش که دیت صرف فرمی سوما لانزامی هنانو برنو عرقی دستت لونی او پری سومای توشی وروشانو توشی پیزبوم بیه باید پیویسته پارسگری چی ازگار زور لپری سومای بکی چون که پری سوما انزامو هیوا و آواتو خونی توی قطابی و خنکاری خوشویسته و او بتوانی بر انزامو نتایج چی زور باشه لطاق کرنوانکانی کتای سال هبی خاله چطور قطابیان و خنکارانی خوشویست اوی زور زور گرنگه قطابیان و خنکاران ترکیزی لسر بکن لکاتی ولام دانا وکن وقت دزانین وزارتی پرورده لکاتی زوری پسیارکان که بروبری حال یان ماموستای چاودر پیشکشی قطابیان و خنکارانی خوشویستی دکن قطابیکان لگروپی ایدس پیدکه حتا زید زور گرنگه توی قطابی خوشویست ترکیز لسر کام گروپ زوری پرسیار که برای بری حال داد داده حتی آخری تاکید کردن و کان ترکیزه چی ازگار زوری لسر بکی لونه روزگل روزان برای بری حال شونه کد بگواست و یان او اسیله کلنا و روز مکه بیگوریتن یان نقصی کردن او اسیله کی او مرکه اگر اسیله کی دایه روز چی که اسیله ای دایه پیوسته همان اولامه لهمان فرمی سوما بذوانترینش و نقلی بکی لبو لبر آوی اول آمیک تو داوتا ولی ای پیوسته تأشیری ای بکی بهیش چه چی بیر لوی نکه و اگر رجل رجان برای بری حالا کد اسیلین ما ویان شوی نکی گواستی و اسیلی آیدایی ام پیدای پیوسته توی قطابی همان گروپی جوری پسیار تأشیر بکی و که آور ولام دایتا و بوی قطابیان و خنکارانی خوشویست پیوسته زور زور ترکیز دسر زوری ولام دانا و کم بکن لونه توی قطابی بیر لوی بکی و برید زا آواتیه من زور به آسانی دتوانم ولامی بدم و او معلومات و زنیاریانه پیشتری لپولی نوی بنراتی ولام دیتوا همو من اوی دزانین که شوفر که بدرجایی 25 سال 20 سال شوفری دکا ولام لیک لکاتکان که دستی لبو موبایل که دبایان دستی لبو مستزل که دباتن گورترین کار ساد رو داداتن لانزامی چه لانزامی رویشتین یک بیری لانزامی یک حرکی که آگای لسعرکو سعری بنامبری نما توشی گورترین که رساد بو توی قطابیش 12 سالی خویندند بنده بچی بنده باو 23 کجمری که ولام راستکان و درستکانی خود که بجوانترین شو نقلی چی دکی نقلی سر او پری سومای دکی بوی گرنگا توی قطابی بتوانی بجوانترین شو ولام راست و درستکاند نقلو بواسنوی سر او پری سومای بجوانترین شو بکی بوی پنش اوی که ولما درست کاند لذوری پسیار کان بذوانترین شو دانا پیوسته شوازی ولام دانا وقت که ول پریس سوما پرکنواهی حالا دور کویا ولو شواز حالانی که و ل فرم سومای که آماده پیکردیا ل سحلدان ل حالا ل ضرب تناند آخر شد کسکه
کپری دکاتەوە وەکو هیلالەکی ناتوانی شێوازەکەی تەواو پڕ بکاتن. وەڵامی پڕکردنەوەی ڕاست ئەوەیە کەوا ئەتوو بتوانی شێوازە کەوانەکە بە جوانترین شێوە پڕی بکەیەوە. پێویست بە قەلەقی و دڵڕاچی و دوودڵی ناکە لەوەی کەوا زۆرێک لە قوتابیان مەستەڕی دێنن و شێوازی پڕکردنەوەکەیان شێوازێکی هەڵەیە، یانیش بیر لەوەی بکەنەوە کەوا ئەمن ئەگەر هاتوو کەمێک لەوەی دەرچووم وەڵامەکەم هەڵە دەبین. نەخێر قوتابی خۆشەویست، خوێنکاری خۆشەویست وەڵامەکەت بە هەڵەدا ناندرێ، بەڵام چەندی هەوڵ بدە، چەندی پێت دەکرێ بتوانە وەڵامە ڕاستەکەت بەو شێوازەی بیکەوە هەر هەموو ئەو وەڵامانەی کەوا نەقلت کرد بە جوانترین شێوە هیلالەکەی پڕکەی کەوا وەڵامەکان ڕاست و دروستەکان نەقڵ دەکەی. خاڵێکی تر قوتابیان و خوێنکارانی خۆشەویست کە پێویستە گرنجێکی ئێجگار زۆری بدەی، ئەویش ئەوەیە لە کاتی پڕکردنەوەی فۆرمی سۆما تۆ ئەسیلەکت لە بەردەستیدا هەیە، ئەو ئەسیلەیە کەوا لە بەردەستتدا هەیە پێویستە کە سەیری دەکەی وەڵامە ڕاستەکان نەقڵ دەکەی، پێویستە لە کاتی گواستنەوەی هەمان ئەو ژمارانەی کەوا لەسەر ئەسیلەکەی خۆت کەوا ئاماژەت پێکردێ پێویستە نەقڵی بکەی. وا باشە لەو حالەتانە چی بکەی؟ باشە قوتابی پاش ئەوەی کەوا 35 اختیاراتی وەڵامی ڕاستی هەڵبژارد پێویستە نەقلی سەر فۆرمی سۆمایەکەی بکە، چونکە قوتابیان لە چارێکی ئەخیری لە نیو سەعاتی ئەخیری کە بەڕێوەبەری هۆڵ ئاگاداری دەکاتەوە کاتژمێرێکت مایە، نیو کاتژمێر دمایە، کاتت تەواو بوو، لەو کاتەی زۆر زەحمەتە، زۆر ئەستەمە ئەتوو بتوانی 50 اختیاراتی نەقڵکەی لەوەی کەوا مشەوەش نەبی، لەوەی کەوا غەڵەت نەکەی، لەوەی کەوا وەڵامە تکرارەکەی کەوا کردیتت جارە چکە غەڵەی تێدا نەکەیەوە. بۆیە قوتابیان و خوێنکارانی خۆشەویست ئامۆژگاری دەکەم بەوەی کەوا بتوانی سی وەڵامی ڕاست، 35 وەڵامی ڕاست پاش ئەوەی کەوا لە فۆرمی سۆمایە لەسەر ئەسیلەکەی بە جوانترین شێوە وەڵامی داوە بیهاوێتە سەر فۆرمی سۆمایە متمانەکی باشتری لە بۆ دروست دەبێتن بۆ ئەوەی بتوانی بە جوانترین شێوە وەڵامە ڕاست و دروستەکانی تریش بە هەمان شێوە ببینتەوە. خاڵێکی تر قوتابیان و خوێنکارانی خۆشەویست بەشێک لە قوتابیان کە وەڵام دەدەنەوە تەرکیز لەسەر ئەوەی دەکەن نەرێ لەبەر ئەوەی سلسلەی ئەفکارم تێک نەچی، لەبەر ئەوەی بامێشکم پچڕ پچڕ نەبی، ئەمن تەرکیز لەسەر سوئالی یەکەم دەکەم ئەو جەدێمە دووەم تەواو دەکەم ئەو جەدێمە سێم تەواو دەکەم ئەو جەدێمە چارەم، لەبەر ئەوەی سلسلەی ئەفکارم تێک نەچی پێویست ناکەم سوئالی 35م ببینمەوە. ئەو زۆرێک لە قوتابیان تووشی لاوازی متمانە دەبن لە وەڵامدانەوەکان بە سەبەبی ئەو هەڵەیەی کەوا دەیکا قوتابی. ئەویش چۆن؟ لەوەی کەوا قوتابی کە سەیر دەکەین لە سوئالی یەکەم و دووەم و سێم هەتا دەگاتە دەیەم، سوئالی شەشەم و هەفتەم لەبەر ئەوەی کاتیان زۆر دەبێ نیو سەعات خەریکی شەشەم دەبی، سێ چارەك خەریکی هەفتەم دەبی، لە دەیەمیش نیو سەعات کاتژمێرێک کە خەریکی دەبی، ئەوانەش بە ئاسانترین شێوە وەڵام دەداتەوە. سەیر دەکەین لە دوو کاتژمێری قوتابی تازە لە خاڵی دێمەکە وەڵام دەداتەوە کە زۆرێک لە قوتابیەکان هۆڵەکانی تاقیکردنەوە بەجی دێرن و وەڵامی کاملی فۆرمی سۆمایان دایتەوە، وەڵامی دروستەکانیان ئەوە کردیە کە قوتابی هەست دەکاتن ئەو تا ئێستا لە خاڵی دێمە کە چی تووشی زۆرێک لە لاوازی متمانەی دەبیکەوە نەتوانی چل پرسیارەکانی دیکە بە جوانترین شێوە وەڵام داتەوە. بۆیە قوتابیان و خوێنکارانی خۆشەویست ئامۆژگاری بەڕێستان دەکەم لەوەی کەوا ئەو وەڵامە دروستانەی کەوا لە سەرەتا دەیزانی لە سێ چارێکی یەکەم کە هەست دەکەی لە هەموو ئەو 50 پرسیارەی کە لە بەردەستتدا هەیە کە لە زۆری پرسیاری هەر گروپەکی کەوا سوئالەکان لە بەردەستیدا هەیە، 30 پرسیار 35 پرسیاری یەکەمت وەڵامەکان ڕاستە بە جوانترین شێوە نەقلی سەر بە پڕکردنەوەی وەڵامی ڕاست نەقلی سەر فۆرمی سۆمایکە لەو کاتەیدا بە دەروونێکی ئاڵە ئارام هەست بە هێزێکی متمانە بە هێزی متمانەی خۆت دەکەی کەوا بتوانی وەڵامە ڕاستەکانی دیکەش بە هەمان شێوە بتوانی ببینیەوە. ئەو جەدوایە دێمە سەر پرسیارە وەسەتەکان، پاشانیش دێمە سەر ئەو پرسیارانەی کەوا پێویستی بە کاتێکی زیاتر هەیە بۆ ئەوەی بتوانم وەڵامی ڕاست و دروستیان بۆ هەڵبژێرم. خاڵێکی تر قوتابیانی بەڕێز کە پێویستە قوتابیان لە کاتی فۆرمی سۆما تەرکیزی لەسەر بکەن چیە؟ ئەوەیە کەوا هەمان ژمارە بە جوانترین شێوە نەقلی بکاتەوە. ناکرێ قوتابی لە کاتی نەقل 36 لە 36 دابنێتەوە، یانیش قوتابی کە 36 پڕکردەوە لەبی پاشان کە مراجعە دەکاتەوە لە کاتی مراجعەکردنەوەی پێی وایە گروپی ئەی نیە، بەڵام گروپەکی دیکەیە کە جوابی دایتەوە، ئەو جارە دیەکە هەوە. لێرە پێویستە زۆر بە جوانی بتوانی ئەوەی ڕەش بکەوە. زۆرێک لە قوتابیان جاری وا هەیە کە پێویستە زۆر ئاگاداری ئەوەی بن ئەو مساحەیە، ئەو ڕەشکەرەوەی کە بەکاری دێنی قوتابی و خوێنکاری خۆشەویست
پیویستا خاوین بیتن کاتو اوی رشد کیوا لکاتا چی دی کات زانش ک اوی رشد کیوا رشاتی و پیساتی او گروپی ک رشد کرتوا ک بکاری دینیو لوانه او گروپانت همول بوروشینیتن فرمی سماکت پیز دکاتن ک ولوانه لجیاس بین نخین تو بو زور گرنگ قتابی توانی زانه چی دیکه اوم ساحه لشت چی دیکه بخشینی بو اوی پاکو خاوینی مساحه ک رشکروکا خاوین تربی بو اوی هر گروپ چی دیکه بتوانی رشیب کاتو بزوانترین شو ولامی بداتوا قتابیان خوینکارانی خوشویس خانه چی تر ک پیویسته ترکیزی لسر شیوازی ولام دانوی پرسیار کم کی پیویسته قتابی کاته کو درفته چی زور زوان دبنی بو اوی بتوانی پرسیار کم بزوانترین شو مرزعه بکاتوا وکود زانین وزارت پرورده امساله ک بریاری اوی دایا کوا قتابی بتوانی فورمی مسوده چی لدریته که مسوده کش ناوی قتابی لسره او مسوده که وزارت پرورده بروبری هال دایته توی برز بو اوی او مسوده که لبردست ده هيا والله من راست دروستکانی خوته ده شی بکی او زن نقلی سر والله مکانو سر پرای سوما بکی یک چیز لو گرفتنی که زورک لقتابیان لبایان دروز لبیتیا قتابی که او ورقی مسوده که لبردستی داره با پنس پسیار سر پسیاری پری دکاتوا دوات رشی دکاتوا آزاد زنش که پر دکاتوا و آن باش قتابیانی خوشویز بتوانن او مسوده که لبردستیان داره تقطیع چی زور زوانی بکن او ولامی پسیاری یکم دوم سیم تارم پاشان ورقی هر بچه‌ای دتوانی سود لا پشتوی اسیر کانی جواب ببینی با اوی بتوانی پرسیار کان هموی تعداد موجود بی با اوی بتوانی لکوتایی خوی لکوتایی کاتکی که لبردستی ده هیا کاتک مرانزعی پرسیار کان دکاتوا ولام کان لسر مسود دکی موجوده بلام آخ تابیانی کوا زارش دیکا او مسوده که لبردستی داره با ورقه چی گوره رشی دکاتو دوانه دین استو رشی دکاتو دین استو لوانه بشین کاتن پنزا پرسیاری تیده شیب کاتو بوه قتابیان و خنکارانی خوشویز اگدار دکموا که زور ترکیز دسر ورقه مسوده بکن با اوی بتوانن تقطیعی چی زور زوان بکن ولام راست و درست کانی تیده حل بجیرن اگر ولام که غلط و زارج کم رانزعی چی زور زوان تریب کاتو با اوی توشی هیچ حلایق نبی قتابیان و خنکارانی خوشویز اوی که گرنگا توی قتابی لفرمی سوما ترکیز سر سبکی ترکیزی چی ادگار زور لپاکو خوانی فرمی سوما یکی بکی پاشان او پنزموری کوا او سالک وزارتی پرورده بریاری دایا که لبر حالتی تندرستی که پیشتر پنزموری که دکرد تو با قلم زافیک دتوانی یک واجوی دوانی تیدا بکی کوا بدیلی پنزموری که تا پیویز بد دل راچی و دودلی نکه لوی کوا امن او پنزموری که دیکم ای کسا چی دیکه توشی نخوشی دبم هیوای سرکوتن تان لبود خوازم انشالله دتوانن او هولو من دیوننی که پیشتر کردیتان وکو گوترا و هولکانی دوینت هولکانی امرود هوینی سرکوتنی بیانی تا انشاءالله توی قتابی برزیش لا انزامی 12 سالی خیندن تو هولو کشی انسالت دتوانی نتائجه چی زور باش بدست بینی ببید زی شانازی هم خانواده کتو هم قتاب خانه کتو هم سبینه کاملگاش بتوانی سود لا همو هیزو توانه و طاقی قتابی و خوینکارانی خوشویز ببینی هیوای سرکوتن تن لبود خوازم انشاءالله بجداری تحقیق کرنوکن دکن بزوانترین شوا دتوانن نتائجی زور زور باش بدست بینو او خونو هیو آواتانی که پیشتر هتانا دتوانن لتحقیق کرنوکن بدست بینن اگادار یک لکنال جیاری پرورده ایوا اگاداری قطابیان و خوینکارانی پولی دوانزا دکی نوا لگل نزیگ بونه وی تاقی کنوکان ویزاری امسال کنالا کمان خشتی کتای بطرادگینید یکم تواوی پروگرام